بربانی ئەمڕۆ ئاگرێک لە بازاری لەنگەی شاری هەولێر کەوتوتەوە تا ئێستاش ئاگرەکە کۆنترۆڵ نەکراوە بۆ زانیاری زیاترە چینە لای پەیامنێرمان هێرش لە شاری هەولێر هێرش سڵاوت لێبێ زانیاری زیاتر لای تۆیە بەڵەسلاوتا لێبێ دیارە ئاگرەکە لە دوای ئەوەی کە لە کاژبێ سێ بە دواوە ئاگرێک لە بازاری لەنگەی شاری هەولێر کەوتوتەوە تا ئێستا ئاگرێک بەردەوامی ئەوەی کە هەیە تا ئێستش لەلایەن تیمەکانی فریاکەوتن و تیمەکانی ئاگری کوژێنەوە و هەروەها خاوەن دوکانەکان و هاوڵاتیان و بەشێک لا کەسوکاری دوکاندارەکانیش هاتوونەتە چواردەوری بازارەکە هەوڵ دەدەن کە ئاگرەکە کۆنترۆڵ بکرێت لەبەرەوەی کە بازارەکە شێوازی دروستکردنەکەی هێندە چڕا بە ئاسایی نەتوانراوە کۆنترۆڵ بکرێت ئەو سوڕەی کە ئێستا لە سەشاشەی ئێنارتی ئەوە چقی ئاگرەکە بووە کە لە بەرەبەیانی ئەمڕۆ لە نێو بازاری لەنگەی شاری هەولێر کەوتووە کە تا ئێستا ئەوەی کە باس دەکرێت بەپی زانیاری سەرەتایەکان بەهۆی شۆرتی کارەباوە بووە ئەم بازارە زیاتر لە 2400 دوکانی تێدایە بەشی زۆری دوکانەکانی سوتاوە ئەوەی کە لە قایمقامی ناوەندی هەولێر بە ئێنارتی ڕاگەیاند بەشی زۆری دوکانەکان سوتاوە لێرە و لەوێ چەند دوکانێک ماوەویش لە سەرەتای بازارەکە بووە هەوڵ دراوەکە لەلایەن خاوەنەکانیان لە شتومەک و پێداویستەکانی لە ناویایە بێن لە دەرەوە بۆ ئەوەی زیانی پێنەگا بەڵام وەکو دوکانەکانی دیکە ئەوەی کە دەبینرێت سەرجەمی سوتاوە تەنها ئەو دوکانانەی وەکو ئاماژە پێکی سەرەتانە بێت لەلایەکی دیکەەوە هاوڵاتیانێکی زۆر هاتوون بۆ ئەوەی کۆنتترۆڵی ئاگرەکە لەگەڵ تیمەکانی ئاگرکوژێنەوە بکەن ەوە ژمارەیەک هاوڵاتیان کە نزیک دەبنەوە لە شوێنی چەقی ئاگرەکە کە تا ئێستیش دووکەڵی بەرزەبێتەوە و بەردەوامە هەوڵەدەن بچنە ئەو دوکانانە کە دوکانی خۆیانە بەشێکیان دوکانی کە سوکاریانە بۆ ئەوەی بتوانن کە بۆ پێداویستیانەی پیانە پێداویستی ئاگرکوژێنەوەی بچووکە ئاگرەکە کۆنتترۆڵ بکەن بەڵام تا ئێستا نەلەلایەن تیمەکانەوە لە ئەو تیمانەشی کە لە چواردەوری شاری هەولێرەوە هاتونەتە سەنتەری شاری هەولێر بۆ کۆنتترۆڵکردنەوەی ئاگرەکە تا ئێستا دەتوانراوە ئاگرەکە کۆنتترۆڵ بکرێت دوکان ئەو دوکانانیشی کە سوتاون هیچی تێدا نەماوەتەوە یعنی بە تەواوەتی سوتاوە و دوکانەکانی شەر بە تەواوەتی سوتاوە پێداویستەکانی هیچ شتێک نەماوەتەوە لە نێو دوکانەکانە بەشی زۆری دوکانەکان لەبەرەوەی کە ئەم دوکانانە سەرجەم پێداویستەکانی تێداوە زۆرترین دوکانەکانی بازاری لەنگەی شاری هەولێر جلوبەرگ و پێداویستی لەبەرکردنە بە تایبەتی لەم وەرزە تاکە ئێستا بەرەو مەسومی زستان دەڕۆین بەرە وەرزی زستان هاتووین و لە زستاندا جلوبەرگەستانەکان زۆر هاتوون کۆوەکو کۆمەڵە لە دوکاندارەکان ئاماژەیان پێدەکرد چەند ڕۆژێکە پێداویستی نویان بۆ هاتووە کە پارەیەکی زۆریان تێدا خەچکردەوە بەڵام ئەم شەو بەهۆی ئەو ئاگرەوە سەرجەمی سوتاوە هەندێک دوکاندار هەیە کە چەند دوکانێکی لەوێ هەیە سێ دوکانە چوار دوکانە سەرجەمی سوتاوە هەندێک دوکاندار هەیە ئاماژە بۆ دەکا کە 80000 دلار زەری لێکەوتووە زیاترە هەر یەکەو بە شێوازێک زەرری خۆی لێکەوتووە بەڵام زیانەکان زیانی مادی زۆرە لەبارەی ئەوەی کە هاوڵاتیان زیانیان پێگەشتی بێت یاخود ئەوە تیمەکانی ئاگرکوژێنەوە ئەوەیە کە بەشێک لە تیمەکانی ئاگرکوژێنەوە بەهۆی تەنگە نەفەسیەوە لەبەرەوەی بازارەکە سەرەکەی ژیا و بازارێکی جەنجاڵە بەشێکیان بەهۆی تەنگە نەفەسیەوە گەیێنراونەتە نەخۆشخانەت وە بەشێک لە هاوڵاتیانیش کە هەوڵیانداوە بسن نێو ئاگرەکەەوە بۆی ئاگرەکە کۆنتترۆڵ بکەن ئەوانیش تووشی تەنگە نەفەسی بوون و براون بۆ نەخۆشخانە وەکو زیانی جیانی تا ئێستا زیانی جیانی نەبووە سەرەتای ئاگرەکە بە شێوازێک بووە لە بەرەبەیانی ئەمڕۆدا کە لە کاژمێر سێ بە دواوە ئاگرەکە بووە لەلایەن ئەو حەرەسانەی کە لێەوە بوون چەند فیشەکێک تەقێنراوە بۆ ئەوەی کە بە ئاگا بێنەوە دواتر تیمەکانی ئاگرکوژێنەوە هاتوونەتە ئێرە لێرە بەرامبەری بانقی خانەنشینی هەیە کە لەلایەن ئەوانی شەو چەند تەقەیەکراوە بۆ ئەوەی بە زووری بگەنە شوێنی ئاگرەکە بەڵام لەبەر ئەوەی وەک خۆیان دەڵێن تیمەکان من قسەم لەگەڵاکردوون و دوکاندارەکانیش و جوگرافی شوێنی دوکانەکانیش وایە بازاری لەنگە وایە جەنجاڵە ناتوانانی بە ئاسانی بچتە ناوە بۆیە تەنها لە سەرەتاوە هەوڵی کۆنتترۆڵکردنەوەکەیان داوە بە تەواوەتی کۆنتترۆڵ نەکراوە و گەشتۆتە ئەو دوکانانەی کە لە سەرەتایشەوە بوو لە ناوەڕاستی بازارەکە گرفتەکە دروست بووە ئاگرەکە ڕوویداوە بۆیە بە لاکانی دیکە بار چوار ئاراست و پێنج ئاراستەکەی دیکەدا ئاگرەکە تەشەنەی کردووە جلوبەرگەکانی هەموویان سوتاون ئەو بۆنانەی کە لەوێدا بوون بەشێکیان تەقیون کە تەقیون ئەمە ئاگرەکە زیاتر تەشەنە پێکردووە و هەندێک دوکانیش هەیە کە گرفتی ئەوەی هەیە خۆی لە ڕابردوشدا تیمەکانی ئاگرکوژێنەوە و هەروەها لەلایەن لیژنەکانی قایمقامێتەوە ئاگادارکراونەتەوە کە دەبێت پێداویستەکانی ئاگرکوژێنەوە بە تایبەتی تۆپێکی نوێ هەیە بۆ ئاگرکوژێنەوە دەبێت ئەوانە بەکاربێنە هەردێکیان هەبوو تیدا نەبووە بەڵام تیشە بواە نەیدەتوانی ئەو ئاگرە گەورە کۆنتترۆڵ بکات چکە ئاگرەکە بەهۆی ئەوەی کە جلوبەرگی تێدایە بازارەکە زۆر بە فراوانی لە بەرەبەیانەوە تەشەنەی کردودا دواتر تیمەکانیش هەر نەیانتوانیوە ئاگرەکە بەو شێوازەکە هەیە کۆنتترۆڵ بکەن ئێستیش بەردەوامە ئێستیش
او تیمانی اگر کوچنی و اگر تنکری آیان بوده و نحریقی نیوده بلام ناتواری اگر که کنترل بکیه تو اویه لحنتیکشون اگر که خوی تاب یعنی هیچ نمی بسو که تنها دارو دیواره که معاوز دیر او تاب ولی هندیکشون ایجا هندیک پیدایشی لحنتیک دکان دار معاو ورده ورده اوی که لفظ شاشه انرتی دیاره و دستوتیه تو آوانیش دستیم پی نگه داره برای شونه که زود صلاح لسخت پیش و ناتوانه داره برای باشه که آنها منه چینکونه و چینکوانه آسینین داغ بون آگرین اگر به پیلاو بسته سری هم زیانه و هم ضرر به کارمندان دگینه برینداریان دکابوی ناتوانه لیو شو بچن بله اما وی که های تایست نبیل و فرقی آگر کجنه وی که لعصمان و آب خاطر خواره با شونه داره برای لملاولا و ناتوانه به تعاطی بچه اوی که های دعوای کرده او بلام تأثیر نگشت نتوانی آگر که کفروکی آگر کوچنوا بگات اوی بوی او بسر بازاری لنجه دبرجه تو کن نتوانن لسر او با آسانی بگن بوا ل هر چهار لعاتی مکانی لیه بلام لناور راست او اوی که لسر شاشکی لناور راست او آگر که هر بر دوامیه تأثیر اوی که های اوزانیاریانه هنوا دوکاندار و به شکل دوکاندار کنیش آماده بود دکن که دعوای دکن زیادتر تیم بیابوی او چند دوکانه کمی کم آوا اتوان بلم چند دوکانه گی زور کم لو زیادتر ل 2400 دوکانه که تأثیر زیانیان پی نگشت و هندیک شامپیان گشت و بلام هند اوی که هاتو داد درو بدسیانو ل الان هاورف کسکاریانو هنیان تصد شقامی صد متری شقامی چند متری بو اوی به شکل پیدایش تکانیان بیان درو بتوانن رزگاری بکن بله بله هرش سپاس با زنیار کانت عادل عبد المهدي.